هێزەکانی سوپای عێراق لە ناوچە دابڕێنراوەکانی کوردستان کشانەوە. هێزەکانی پێشمەرگا بۆ بەرگریکردن لەو ناوچانە و پاراستنی خاک و سنور و هاوڵاتیانی کوردستان جێگیر بوون. سەرۆکی ئەنجومەنی قەزای داقوق سەردانی هێزەکانی پێشمەرگەی کردو و پاڵپشتی ئەنجومەن و دانیشتوانی قەزاکەی بۆ ئەو هێزانە دەربڕی. هێزەکانی پێشمەرگەش دووپاتیان کردەوە لە پێناو پاراستنی ناوچە دابڕێنراوەکان تا دوادڵۆپەخوێن بەرگری لە خاکی کوردستان دەکەن. ئەنجومەنی قەزای داقوق پشتیوانی خۆی بۆ هێزەکانی پێشمەرگە نیشاندا و کە ناوچەی داقوق و ناوچە دابڕێنراوەکانی دیکەی کوردستان جێگیرکراون بۆ پاراستنی کوردستانیانی ئەو ناوچەیە. ئەمڕۆ ئەوان لە داقوقا جێگیر بوونە و خەڵکی قەزای داقوق دڵنیا ئەکەنەوە بە کورد و تورکمان و عەرەبەوە ئەم شوێنە چۆڵ ناکەن، ئەم شوێنە کوردستانە، ئەم شوێنە شوێنی پێکەوە ژیانە، بۆیە ئارامی ئەبەخشنە ناوچەکانی ئێمەوە. ئێمە لەلای خۆمانەوە وەکو ئەنجومەنی قەزای داقوق، وەکو ئیدارەی کەرکووک سوپاس پێزانینی خۆمان ئاراستەی سەرجەم ئەو پێشمەرگە قارەماناکەین کە خێزانەکانی خۆیانیان شوێنەکانیان خۆیانیان چۆڵ کردو و هاتونەتە ئێرە بۆ داکۆکی کردن لە مافی کورد، لە مافی خاک و نیشتیمان. هێزەکانی پێشمەرگەش کە لە ناوچەیەدا دوایی کشانەوەی سوپای عێراق جێگیر کراون و تاکید دەکەنەوە بە گیانی خۆیان بەرگری لە خاک و سنووری دانیشتوانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان دەکەن و ڕێگە نادەن هیچ هێزێکی داگیرکەر پشتێک لەو خاکە پیرۆزە داگیر بکات. دیارۆک بۆ خۆتان یعنی دەزانن چۆنە ونی پێشمەرگە مرۆ هەر پێشمەرگەیەکیش لە ناو هێزی پێشمەرگەی کوردستان بە مقابل لەگەڵ بزاندا خۆ مەوقیفی چۆنە و ئورەی چۆنە. یعنی ئێمە زۆر خۆشحاڵین، زۆر گەشبینین بە پێشمەرگەکانمان کە هەچ پێمەجێ پرسیاری لێ دەکەی یان خۆی لەنە و یەکتردا باز دەکەن، هەموو باسی لەوە دەکەن دەڵێن خوێنمان دەبێت لە سەنگەرەکانی پێشەوەدا بڕژێ. ئێمە هەتاکو ئاخی دڵۆپی خوێن دیفاع لە سنوورەکە دەکەین. ورەی پێشمەرگە لە تۆپ و تارەی دوژمنەکانمان، ئێمە هەچ کەسێک کە بەرامبەر بە کورد بە پێشمەرگە هەڕەشەمان لێ بکە، ئێمە بە دوژمنی خۆمانی دەزانین بە هەموو شێوەیەەکانی. ئێمە وەکو هێزی پێشمەرگە مکات ورێشی پۆلاینمان هەیە، دیفاع لە بستەی خاکی کوردستان دەکەین، لە بستی خاکی کوردستان دەکەین. ئێمە وەکو جێش عێراقی دایم لە دابەزین و ورەی نەماوە، بەڵام ئێمە مەبدەیەکمان هەیە کە پارێزگاری لە خاکی کوردستان بکەین. هەموو کات ئامادەین بە بستی خاکی ئەم کوردستانە بپارێزین و هاوڵاتیانیش دڵنیا دەکەینەوە لەو سنوورە و لە هەموو سنوورەکانی ئێرە ئەگەر پارێزەری سەر و ماڵ و شەرەفیان بین بە کەمەنەتەواکانی کەشەوە. وەکو پێشمەرگەیەک ئامادەم داکۆکی بکەم لە هەموو ناوچەکانی کوردستان لەبەرەوەی کە بە خاکی کوردستانی دەزانم هەتا دوادڵۆپەی خوێنیش ئامادەم کە لێرە بجەنگ. هێزەکانی پێشمەرگەی کوردستان ئامادەکاری تەواویان کردووە بۆ ڕووبەڕوونەوەی هەر حاڵەتێکی نەخوازراو کە ڕووبەڕووی هەر ناوچەیەکی کوردستان و ناوچە دابڕێنراوەکان ببێتەوە. ئەو کەسەی تێشوی مەردی بەس لە پشت ڕوبەڕووی دوژمن ئاربیزی لە مشت سەربەرزی دنیا و ڕوسووری حەشرێ لەگەڵ شەهیدان حیسابی دەکرێ چێ دەڵێوانێ لێم بێتە پێشێ ئەوەندەی لێدەم تاگەدەی دێشێ. حەمەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق.